بەناوی خوای گەورە و میرەبان، ئازیزانم سڵاوتان لێبێت. خۆشحاڵم جارێکی دیکە لە شیکاری وەرزشی لەگەڵ بینەرە خۆشەویست و ئازیزەکان کەناڵی ئاسمانی پەیام پێک دەگەینەوە. جارێکی دیکە پیرۆزبایی جەژنی قوربان لە هەمووان دەکەین، هیوادارین خوای گەورە ڕۆژووی عەرەفە و هەروەها حەجی حاجیانی قبوڵ فەرمووبێ و داوای گەردنئازایی لە بینەرانی خۆشەویستیش دەکەین ئەگەر ڕۆژێ لە شیکارەکانا دڵیانمان ئێشانەبێ و شتێکمان نەوتبێ کە بە دڵی ئەوان بووبێ، بەڵام دڵنیاتەکەم ئەوانێ کە من ئەوەی پێم وتووی لە بەرنامەکەیا من ئەو ڕاستیە بەو جۆرە بینم، من لەگەڵ شتەکە بەو جۆرە ئەڕۆم. ئەکرێ من هەڵە بم، قبوڵت بێ لەوەی کە من هەڵە بم، دڵت لێم نێشێ و ئەشکرێ من ڕاست بم، تۆ خۆت درەنگ وەری بگری لەوەی کە هەڵە بی. من بۆیە وا پێتەڵێم، یەکەم جار ئەڵێم ئەکرێ من هەڵە بم، بەشکە تۆ مەفهومەکە تێبگەی. من یەکەم کەس خۆم بە هەڵە دانێم، دوایی دووەم جار بیر لەوە بکەرەوە کە تۆ غەڵەتی و بەپێی مروری زەمەنیش تۆ لە بابەتەکە تێبگە لەوەی کە بەو جۆرە یاخود بەو جۆرە نییە. پاش دابڕانێک لە پێش جەژنی قوربانی پیرۆزانێ، کۆمەڵە بابەتێکی گرنگ هەن کە دەبێت باسی لێ بکەین و دەبێت قسەی لەسەر کەین، لەوانە پاڵاوتنەکانی گەیشتن بە مۆندیال، لەوانە کۆتاییاتنی Nations League، پاڵاوانبوونی پرتوگال و سەندنەوەی نازناوەکە لە ئیسپانیا، لەوانە پاڵاوتنەکانی ئەمریکای باشوور و سەرکەوتنی بەڕازیل و یەکەم بردنەوەی ئەرژەنت یەکەم بردنەوەی کارلۆ ئەنشلۆتی لەگەڵ هەڵبژاردەی بەرازیل و ڕاستەوخۆ گەیاندنیان بە مۆندیال و لەگەڵ ئێوەی ئەزیشیش ئەگەر کۆمەڵە پرسیارە شتێکی تایبەت هەبوو باسیەکەین. بەڵام لە هەمووی گرنگتر بەلای منەوانێ لە پاڵاوتن لە Nations League، لە پاڵاوتنی عێراق، لە سەرکەوتنی عێراق بۆ مۆندیال، لەوە ڕووداوێک هەیە لای من لە هەمووی گرنگترە، لە فلۆریان ڤێرتس چوونی بۆ لیڤەرپوڵ، لە گۆڵچەکەی بەرشەلۆنە کە دەیکڕێت لە ڕیاڵ مەدرید و ناساندنی هۆیسن و لە دەستپێکی جامی جیهانیانەکان، باسێک هەیە کە من دەیکەم بە باسی یەکەم، ئەویش ئەو لێدوانە مێژوویەی پیپ گواردیۆلا بوو کە لە بریتانیا لە کاتی وەرگرتنی لە زانکۆی مانچستەر، لە کاتی وەرگرتنی بڕوانامەیەکی فەخری بە بەرچاوی هەمووان و بە هەموو جیهان دایای. ئەو هاوسۆزی و هاوخەمییە بوو کە گواردیۆلا لەگەڵ گەڵی فەلەستینا هەیبوو، لەگەڵ ستەملێکراوانی فەلەستینا هەیبوو، لەگەڵ ئەو ناحەقی و زوڵمانەی کە لە فەلەستینا هەبوو هەیبوو. و گواردیۆلا ئەو پەیامەی گەیاند کە یوفا و فیفا نەیانکردووە، کە من پێشتریش بۆم باسکردن کە تۆ داوای دادپەروەری چی لەم نەکەی لە تۆپی پێ. من موشکیلەم لەگەڵ ئەم عەقڵیەتە هەیە کە ئەیەوێ لە تۆپی پێیا دادپەروەری بەرپا بێ، ئەیەوێ لە تۆپی پێیا مەیلگرتنی ئەو هەڵبژاردەیە نەبێ کە نازناوەکە ئەباتەوە، تیپە نەبێ کە نازناوەکە ئەباتەوە. من نمونەم بۆ هێنایتەوە وتم ڕوسیا و ئۆکرانیا دوو وڵاتی هیچیان ئیسلامی نین، جەنگێک لە نێوانیانا ڕووی یاوە، ئەوەتا ڕووسیا بێبەش کراوە لە هەموو پاڵاوتنێک و تەنانەت یاریزانەکانیشی کە بەشداری پاڵاوانتێکی فەردیەکەن ناوی ڕووسیا نانووسرێت لەسەر شاشەش، ناونووسینی ڕووسیاشیان لەسەر شاشە قەدەغە کردێتەوە. بەڵام لە ساڵی چلەکانەوە فەڵەستین لەژێر هەڕەشەی وڵاتانی لە وڵاتی زایۆنیدایە، ئەو هەموو هێرشەی دەکرێتە سەر، هێشتا دەرفەتی باشتر و باشتر و باشتر دەترێت بۆی کە بەشداری یاریەکان کەن و بەشداری پاڵاوتنەکان کەن و ڕێگری هیچ شتێکیان لێ ناکرێت. ئێ تۆ هاتووی ئەلەمەیا داوای دادپەروەری لەم نەکەی؟ لەبەرئەوە هەرگیز بە تەمای ئەو دادپەروەریە نەبە. بۆیە ئەو هەڵوێستەی گواردیۆلا لای من بە جدی، من باسی خودی خۆمەکەم، خودی خۆم. بەڵێ کاروانی وەرزشی گواردیۆلا کاروانێکی گەورەیە. بەڵێ کاروانی وەرزشی گواردیۆلا چەندین نازناو و دەستکەوتی تیا بووە. چەندین ئەنجامی گەورەی بەدیهێناوە، چەندین ئەستێرەی گەورەی لە تۆپی پێیان ناساندووە. بەڵام زۆر خۆشە لەگەڵیشیدا ئینسان مرۆڤ بێ، هەست و سۆزی هەبێ، ئاگای لە چواردەورەکەی بێ. ئەمە گەورەیی ئەو مرۆڤە دەرەخا. واتە تۆ جگە لەوەی کامڵبوونت لە شتێکی ترا هەیە، کامڵبوونت لە شتێکی دیکەشا هەیە. یانی زۆر جوان بە هەمووانی وت ئەبێ ئێمە، یانی زۆر کەس ئەڵێ تۆ ئێستا خەڵکی ئەمە ئەڵێ تۆ بۆ هاوسۆزی لەگەڵ گەڵی فەڵەستین یا ئەم قسە نامعقول و نامەنتقیە، وەڵا ئەو لەگەڵ کورد هاوسۆز نیە، ئەم قسانەی کەی کە ئەمە باس لە زوڵمەکەین کاکە. ئەمە پەیوەندی بە ڕقەبەرایەتی و شەڕەنگێزیەوە نیە، باس لە شتێکین کە پەیوەندی بە زوڵمەوە. یانی تۆ ئینسان بتوانێت بایی ئەوە. نیگەران بێ بۆی بایی ئەوە خەفەتی بۆ بخوا بایی ئەوە دوعای بە خێریان بۆ بکا کە خوای گەورە ئیشەڵا لەو ناڕەحەتیە ڕزگاریان کا یعنی ئەمە زۆر زۆرە تۆ زۆر مویمە گواردیۆلایە لەو خۆشی ژیانە لەو هەست و لەو بارودۆخ و لەم هەموو ینی خۆشیلی کە لە ژیانە خراوەتە بەردەمی هاتووەم هاوسۆزیە دەرەبڕێ بۆیە ئەم ڕووداوە لای من گرنگترین ڕووداوە. بەڵێ لێکەوتە هەیە، بەڵێ قسە هەیە، پێشتریش گواردیۆلا ئەم هەڵوێستانەی هەبووە، پێشتریش ئەم قسانەی کردووە. بەڵێ ئێمە گومانیشمان لەوە نییە کە هەنێ لێدوان هەیە بۆ خۆ دەرخستنە، هەنێ لێدوان هەیە کاتێک شکستی وەرزێک گەیەنی دەتەوێت بە لێدوانێک بێیتەوە سەرەوەی تۆپی پێ هەمووان ناوت بێننەوە، کاتێک ڕکابەرەکانت براوەن و ناوی تۆ کزە بێت دەتەوێت بە لێدوانێ بێنیتەوە. بەدەر لەمانە ئەمەی گواردیۆلا جوڵانی هەستێکی مرۆڤایەتی گەورەیە و ڕوبەڕوبوونەوەیشی زۆر زۆر گەورە بوو بە ڕووی هەمووانادای. بەڵێ ئەزانین لە ئەوروپا وڵاتەکان زۆر هاوڵاتی تریش خەریکی ئەم کارن بەڵام مهمە ئەبەم جۆرە تۆ کەسێک بێت بەم جۆرە کارەکە بکات لەبەرەوەم لای من ئەمە گەورەترین ڕووداوە و بابەتێکی گرنگە کازیان گیان من زۆر زۆر لە تۆ باشتر گواردیۆلا ناسم و زۆر زۆریش ئەزانم کە سیناریۆ ڕێکخستن و ئەزانم کە خۆ دەرخستنەوە بۆی کە بچیتەوە ترۆپکی سەرەوە کاتێک لە interview ەکە دەرەکەوی ئەزانم ئەوانەش چۆنە بەڵام بابەتەکە من لێرە زۆر بە ئاشکرا پێتەڵێم گواردیۆلای توانی ئەوەی نەکردایە گواردیۆلای توانی ئەم هەڵوێستەشی نەبوایە و جگە لەوە ڕەنگە بۆ داهاتووی گواردیۆلاش، بۆ ئەرکی ڕانانی گواردیۆلا، بۆ ڕکابەریکردنی گواردیۆلا ئەم لێدوانەشی، ئەم پاڵپشتییەشی کاریگەری بۆ سەر بکا. بە دووری مەزانن هەموو ئەم شتانە وردییە. ئێ چ مەجبوورە تۆ بڕیاری بەردەوامی بەی لە ئیشکردن، تێ بەمە دژایەتیەک بۆ خۆت دروست کرد چونکە بتێ و نەتەوێ دابەشبوونێکی دروست کرد ئەزیزەکەم لەبەرەوە هەموو شتێ نابێ بە سیناریۆ بۆ جۆرە تی بکەی ئەمە وەکو بابەتەی گواردۆلا کە لای من گرنگترین ڕووداو بوو لای سەبارەت بە عێراق و بەشداریکردن لە پاڵاوتن و گەشتنی بە پاشکۆ تەبعەن با من جارێ پێش هەموو شتێک یەک خاڵتان پێ بڵێم قسەیەک هەیە هەمووان دەیکەن من تەنها ئاماژەتان بە خاڵێ بۆیم دواتر هەر ئەو بابەتە لای منەوە پێتانەگا لەوەی کە چ مەترسیەک لەسەر تۆپی پێ هەیە ئەڵێ وەڵا یاریەکان زۆر بوون لەسەر یاریزانەکان ئەڵێ وەڵا ئێستە کەسایەتی سەرکی و تۆ خەڵاتەکانی خۆ خۆمان هەرە و ڕەخنەیەمان گرتووە خەڵاتە تاکەسیەکان جاران گەورەترین کەسایەتیەکان ئەچوونە دابەشکردنی مەراسیمی خەڵاتە تاکەسیەکان ئێستا هەرچی یوتوبەر و گۆرانی بێژ و ئەکتەر و هەرچی کەسە نابەناوبانگانی نێو social media هەیە بە مەمنونی یوفا و فیفا دەچنە یەنن بەشداری خەڵاتە تاکەسیەکانیان پێکەن گۆڤاری فرانس فوتبۆڵیان ێنێ بەشداری خەڵاتە تاکەسیەکانیان پێکە ئەم هەموو پاڵەوانێتیە زۆرە هەیە، ئەم پڕۆژەی سوپەرلیگ هەیە، پڕۆژەی سوپەرلیگ کراوە، ئەو یوفا هاتووە سیستمی چامپیۆنزلیگی گۆڕی، ئەوە جامی جیهانی یانەکانی دامەزران، ئەوە مۆندیالی کرد بە 48 هەڵبژاردە. تۆ هەر ئەوە زانی کە بڵێی بڵێ ئەمە بۆ بزنسە و بۆ پارە پەیاکردن و بۆوەیە و بۆوەیە و بۆوەیە. بەڵام من پێت ئەڵێم مەترسیەکی گەورە لەسەر تۆپی پێ هەیە تەنها ئەم خاڵە وەرگرە لای من من ئەمەت پێڵم و دواتریش ڕوونکردنەوەی تاوە دێم بۆیە با هەموو ڕەخنەکان بەو دیوە نەبێ ئەم پاڵاوانتیە زۆرە و زۆرە و زۆر زیای کردووە پێت ئەڵێم و ئەم بابەتەشت بۆ ڕوونەکەمەوە پێشەوەی خولەکان دەست پێ بکاتەوانێ ئەم بابەتە دوازەح تێگەێنم و پێت ئەڵێم چ مەترسیەک لەسەر تۆپی پێ هەیە بۆیە تۆپی پێی بەم ئاقارەیە ڕۆشتووە. بۆیە دۆخی یاریزان بەم ئاقارەیە ڕۆشتووە، دۆخی یانەکان و فیفا و یوفا چۆن کەوتوونەتە خۆیان، ئەم شتانەی کە هەیە. سەبارەت بە بەشداریکردنی عێراق لە پاڵاوتنەکانی گەیشتن بە مۆندیال، تاوان ئەگەرات هەیە، بە ئەگەرێکی زۆر بەپێی سیستمی پاڵاوتنەکان ئەم شەش هەڵبژاردەیە بە شێوەیەکی حەتمی دابەشەبێ بە دوو بەرەوە، دوو کۆمەڵە، هەر کۆمەڵێک لە سێ هەڵبژاردە پێک دێت، هیچ پلەبەندییە نێن لەوەی ئاستی یەکەم و ئاستی دووەم، تەنها ڕیزبەندی هەڵبژاردەکان بۆی هەیە کە پلەبەندییەک و جیاکارییەک دروست کا، واتە لە کۆی ئەم شەش هەڵبژاردەی کە ماونەتەوانێ، ئیمارات، قەتەر، عێراق، عومان، سعودیە، ئیندۆنوسیا. ئەم شەش وڵاتی کە ماونەتەوانێ دابەش دەبن سێ بە سێ بەسەر هەر یەکێک لە. کۆمەڵەکانە و لە هەر کۆمەڵەیەک سێ یاری ئەنجامەیرێ. جا ئەم بابەتەم باس کرد و وتم سێ یاری ئەنجامەیرێ، هاوڕێیان ڕەخنەیان گرتووە لەوەی کە ئاخر سێ تیپن چۆن سێ یاری ئەنجامەیرێ؟ یانی خەڵکی ئێمە ئەبێ هەموو شتەکەی بۆ پاکی بیت، یانی بە جدی زۆر خۆی بیرێ لەوە ناکات و کاکە ئەڵێم لە هەر کۆمەڵەیەک سێ یاری ئەنجامەیرێ، ئێ سێ تیپ پێکەوە یاریەکەن، یانی ئەمە بەدەست من و تۆ نییە. ئەم پەنجەیەم لەگەڵ ئەم پەنجەیەمە یاریەکە ئەمە یاریە. ئەم پەنجەیەم لەگەڵ ئەم پەنجەیەمە یاریەکە ئەمە دوو یاری. ئەی نابێ ئەم پەنجەیە و ئەم پەنجەیەش یاری کەن؟ ئێ ئەمە سێ یارییەکە نەک ئەوەی هەر هەڵبژاردەیەک سێ یاری ئەڵێن لە هەر کۆمەڵەیەک سێ یاری ئەکرێ هەر تیپێک دوو یاریەکە کار دوو تیپێ دوو یاری کرد هەر کۆمەڵەیەک سێ یاری تیاکرێ واتە بێ لە سێ تەوقیتی یاریا بێ ئەینشتەکان زۆر زۆر ئیلا ئەبێ تۆ ئەم هەموو تەفاسیلی لەسەر بێ ئینجا کابرا لێت تێگا یا بۆ نمونە گە شتێ بە غەڵەت بڵاو بکەیتەوانێ ئیتر تۆ بەمە یانی هەموو خزمەتەکانت و هەمووی زەربی سفرە بێ. ئێ وەڵا ڕێز لە ماندووبوونم ناگری؟ بلۆک. یەکسەر. خۆت پێویست ناکات سەری خۆتی پێوە بێشێنی ڕوونکردنەوەی بەیتێ. کە تۆ ئەم هەموو خزمەتە و ئەم هەموو سەعات سێی شەو پۆستت بۆ بکرێ و پێنجی بەیانی پۆستت بۆ بکرێ و دوای یاری پۆستت بۆ بکرێ و پێش یاری پۆستت بۆ بکرێ و خۆ هیچ زانیاریەکت نییە دوای منەچی لە ویکپیدیا و لە شوێنی ترەوە بە دوای زانیارەکەیا گەڕێیت و ئی تەوانێ بە دوای بچووکترین ڕەخنە ئەگری ئیحترام ناگری لەوی بایی دەستخۆشی کەی بلۆک. ئیتر خۆ مە هیچ مەجالی تیا نیە ئەوەشی ڕێزمان کاکە خۆ من نامەوێت دەستخۆشی بکەیت زانیارەکە وەرگرە بۆ خۆت لەویا بە بەڵام مەیە یعنی وا بکەی وڵای دوێنێ بۆی عێراق و ئوردن تیا بوو دانەیە نووسی بووی ئەیو وتم پێشتر پێشتر فەیسبووکە هەر ڕسمیم گرتووە کە پۆستەکەمان نووسیمانە فەڵەستین و عومان سەرکە یارەکە لە خولەکانی کۆتاییا بوو ئەوەم پۆست کرد دوایی گۆڕیم کردم بۆی کە بەس فەڵەستین سەرکەوت چونکە سەیری یاری فەڵەستین و عومانم نەکردو خۆ تۆ دانیشتوی سیاری فەڵەستین و عومانم نکردووە وڵای کە سێ یاری فەڵەستین و عومان ناکە سیارەکە عراق ئوردنم کرد دو سێری چم نەکرد ئای تۆ تۆ من سەیری فەڵەستین و ئوردنی عومانیش بۆ بکەم کە بە پێی تەوقیتی ئیزافەکە کە چوونەوە شەشتم تاو یارەکە کردم بە فەڵەستین پۆستەکەم کرد دوای پۆستەکە تیان ئەمە واو ئەوە واو ئەوە واو رەخنە وتم دەستت خۆش بێ پێی وتمەوانێ کە عومان گۆڵی کرد تۆمان سەرکەوت و دەستە خو دەست خۆشیم لێ کردو لەگەڵیشیا ڕسمێکم بۆ داناوەتان وتم کە پێشترم پۆستە ئاوا کراوە بەڵام من وام دانا کە فەڵەستین سەرکەوت ینی تاو بە بۆ ئەم دانم دەقینەوە حوت پەنارتی دروست بووە بەدەر لە دەوقەی ئیزافی پەنارتی گیرا و حساب کرا و دروست بووە ئەمە بابەتێکی ترە دەستخۆشیشم لێکرد کەچی ڕسمەکەم بۆ داناوە لە کۆمنتەکە بۆ کو داناوە ئەڵێ وەڵا و ڕسمە ئەسڵی نییە تۆ ئێستام پۆستە کردوێت ئەخ من چ مەجبور چ ئیشم بەو ئیشێ احترام ناگری ڕخوافیز ئەمە دۆخی عێراقە عێراق دابەشە بێ بە سەر دوو گروپەوە وەکوتم سێ هەڵبژاردن هەریەکەیان دوو یاریەکەن لەر کۆمەڵی سێ یاری ئەنجامەیرێ خاوەنی زۆرترین خاڵ کە پلی یەکەمی گر ڕاستەوخۆ دەگاتەوە مۆندیال بلیتی حوتەمە بڕێ کۆمەڵەکەی دیکە خاوەنی زۆرترین خاڵ لەو دوو یاریە کە زۆرترین خاڵ بەدەست بێنێ یا زۆرترین جیاوازی بکەوێ پلی یەکەمی گروپەکەی بگرێ دەگاتە مۆندیال وەکو بلیتی یەشتم بلیتی کۆتایی یەکەوێتەوە سەر دووەمی گروپەکان کە دووەمی گروپەکان پێکەوە پاشکۆکەن و دواتر بە پاشکۆکی در ئەگەری گەشتنیان بە مۆندیالە بێ ئەم یاری کۆمەڵانە ئەم یەک یاری کە ئەکرێ چوون و گەڕانەوە نییە بڵێ هەریەکەو لە ساحی خۆیان نە یەک یاری ئەکرێ لە کوێ لە وڵاتێک کە دواتر دیاریەکرێ لە ڕۆژی حەڤەی حەوت کاتێک تیروپشکەکە کرا وڵاتە دیاریەکرێ بەڵێ ئەگەرێکی زۆر هەیە وەکو عێراق دەڵێن سعودیە و قەتەر میوانداری ئەم دوانەکەن و دەنگۆیەکیش هەیە لەوەی کە ئیمارات و قەتەر بن ئەنی لە نێوان ئەم سێ وڵاتە بەربژێری سەرەکین بۆی میوانداری ئەمە بکەن و ئێستا ئیندۆنیزیا ناڕازیە لەبەری گۆڕینی کەش و هەوا و یعنی کاتەکانی یاریکردن و لە هەموومانە ناڕازیە و پێی وایە شتێکی باش نییە کە لە قەتەڕ و ئیمارات و ئەو ئەو وڵاتانە بکرێ و ئێستا عێراق ناڕازیە بەوەی کە لەو وڵاتانەیە بکرێت کە خۆیان لە پاشکۆیان ماونەتەوانێ عێراق عێراقیش داواکە لە وڵاتێکە بکرێت کە محاید بێ ینی هیچ هەڵبژاردەیەک چانسیەوەی نەبێت کە بڵێ من میوانارم هاندەری زیاترم ئامادە بن نە لە وڵاتێکا بکرێت کەسیانیتیانەوە بەڵام بە هەمووی. قورسە داواکاریەکان جێبەچێ بکرێ. من پێم وایە یانی لەم سێ وڵاتە دەرناچێت کە میوانداری و دوو یاری کۆمەڵەکانی پاڵاوتن دەکا. و وەکو سەبارەت بە عراقیش لەم یاری ئوردن عراق یاریی زۆر باشی کرد، یاری کۆریاش یاریی خراپ نەبوو. گرام ئارنۆڵد بڕوام وایە گەر وازی لێ بێنرێت دەتوانێت دە وەعدەی خۆی بەرێتە سەر و عراق بەرەو مۆندیال بگەینێ. پاڵاوتنەکانی ئەمریکای باشوور ئەرجەنتین پێشتر گەشتنی بە مۆندیال مسۆگەر کردبووانێ. ئەتوانین بڵین ئەرجەنتین ئێستا ئەوەی سکالۆنی شەوی ڕابردوو کردی یاریکردنی بە سێ بەرگریکارەوە ڕاستگۆ بین لەگەڵ یەکا یارەکانی پاڵاوتن هیچ گرنگیشی بۆ ئەرجەنتین نییە. یارەکانی پاڵاوتن بۆیە کە سکالۆنی پێگاتەکەی تاقیکاتەوە. من باسم لە ڕووداوەکانی ناو یارەکە نییە کە چەندین شتی ناشرینی تیا بوو، چەندین شتی دوور لە گیانی وەرزشی تیا بوو کە بەڕاستی ئەمانە قبوڵ نەکراون لە تۆپی پێ. بەڵام من باسم لە تیمی هونەری ئەرژەنتینە. بۆ سکالۆنی ئەم یاریە بە سێ بەرگریکارەوە یاری کرد و شتێکی زۆر زۆر ئاسایی بوو. کابرا ئامادەکاریەکە بۆ مۆندیالی بۆ مۆندیالی 2026 و بۆ دووریشی مەزانم کارتە سوورەی ئینزۆ وەکو تاقیکردنەوەی بێ بۆ تیپەکە، کاتێک تیپێک کاردانەوەی هەبێ لە یاریی فەرمیە تۆ گۆڵێک لە دوای یاریزانێک ئەرجەنتین یارەکە هیچ گرنگیی بۆی نییە، یاریزانێکیشت کارتی سوور وەرگرێت تۆ چۆن مامەڵە لەگەڵ ئەم یارییە کە یارەکە بێنیتەوانێ. بۆیە لە یعنی من تەنها لەسەر ئەرجەنتین ئەوەڵێم کە بە بڕوای من ئەرجەنتین لە تاقیکردنەوە و لە ئامادەکاریە بۆ یارەکانی مۆندیال 2026. سەبارەت بە بەڕازیل و کارلۆ ئەنشلۆتی، ئەنشلۆتی پۆستی ڕانێراتی هەڵبژاردەی بەڕازیلی وەرگرت دوای ئەوەی پۆستی ڕانێراتی ڕیاڵ مەدریدی بەجێهێشت. ئەنچیلۆتی لە هەڵبژاردەیەکی گەورەشەوە دەستی کردووە بە ڕانێران. گەورەکان هەرەبێ لە شوێنی گەورەیا ئیشکەن. گەورەکان هەمیشە لەلایەن گەورەکانەوە گرنگیان پێی برێ. وەکو بینیشتان شەوی ڕابردوو یاریگا یادی لەدایکبوونی 66 ساڵەی ئەنچیلۆتی گێڕا و جگە لەوەش گەلی بەرازیلەوە لە بابەت و لە بەرنامەیەکی ترا زۆر بە تایبەتی باسی ئەو خاڵاکین لەسەر کارلۆ ئەنشلۆتی، چونکە بەداخەوە ئێمە چونکە کەسانێکمان هەیە کە زۆر زۆر دەڵێن و بەردەوام دەڵێن. خۆی بابەتی درۆکردن چییە؟ ئەڵێ درۆ یەکێک لە مەرجەکانی سەرگرتنی درۆ یا یەکێک لەوەی کە تۆ بتانی پەیامی درۆ بگەێنیەوەیە کە درۆ بکە، درۆ بکە، درۆ بکە هەتا باوەڕێ پێیەکەن. باشە شتەکان بەم جۆرەی لێاتوە لە وڵاتی ئێمەیە بە داخەوە، یعنی هەمووی بۆ بەوەی کە ئەم چاوی لەوێسە بۆ نمونە، یعنی با بابەتەکە پێ دەڵێم بەڕازیل گەیشتە مۆندیال و کاتێک تر بە تای باسی بەڕازیل دەکەین، بەزەم بابەتی کە پێ دەڵێم کە بۆ یەکترشکان و بۆ درۆکردن و درۆکردن و درۆکردن و درۆکردن بەڵگەکەی وەیە کە من چەندێکە لێرە پێتان ئەڵێم، ئەڵێم ئەزیزەکەم ئاساییە تۆ قبوڵی Nation League نەبێ، بەڵام تۆ بۆت نییە بێ ڕێزی بەرامبەرکەی. بەڵێ Nation League ئەم مەفهومەی هەیە، بەڵێ Nation League کۆکراوەی یارییە دۆستانەکانی هەڵبژاردەکانی ئەوروپایە، بەڵام بە سیستمێکی نوێ ئەوروپا ڕێکی خستۆتەوە بۆی پلەبەندی لە نێوان هەڵبژاردەکانا دروستکا، بۆی ڕکابەریان لە نێوان دروستکا، چواراستی بۆ دروست کردوون و کردوێتیە پاڵەوانێتیکی فەرمی دانپێدانراو لە لایەن یوفاوە، هاوشێوەی یۆرۆ دانپێدانراوە لە لایەن یوفاوە و بەڵگەی ئەوەشتان بۆ خۆتان بۆوەی کە ئێوە جوان جوان تێی بگەن، ئەوەتا لە کۆنگرەی ڕۆژنامەنووسییا سکالۆنی پێش یارەکەی کۆڵۆمبیا بە تایبەتی پیرۆزبایی لە کریستیانۆ ڕۆناڵدۆ و پرتوگال ئەکا بۆ بردنەوەی نازناوی Nations League. کارلۆ ئەنشلۆتی بە تایبەتی پیرۆزبایی لە کریستیانۆ ڕۆناڵدۆ و پرتوگال ئەکا بۆ Nations League. ئاهەنگگێڕان پرتوگال کە یۆرۆشی بردەوە هەر ئەو ئاهەنگەی گێڕا و هەر ئەو گەشتەیان کرد یاریزانەکان بۆی. لەبەرو ئەم شتە بە ئینکاری تۆ نابێ، تۆ ناکرێ یعنی لەگەڵ ڕێز و حرمەتم تۆ دوای قسەیەکی بابەتی بکەوی، دوای قسەیە بکەوی کە لە حەقدەوەیە کە لە ناحەقیەوەیە، تۆ دوایان بابەتە بکەوی. ئێستا بۆ نمونە بۆ نمونە ئەوە ئەو کاتەش هاندەرەکانی ئەوروپا ڕەخنەی چیان ئەگرت؟ ئەمە چییە کوبا ئەمریکا هەموو ساڵێکێ کاکە کۆنیمبۆڵە پاڵەوانێتی خۆیەتی چۆن ڕێکیخا تۆ بۆت نییە ڕەخنەی لێ بگری. تۆ بۆت هەیە گەر پاڵەوانتەکە ناشرین بەڕێوە بە، ئەگەر پاڵەوانتەکەی شتی زەقی تایە شتی ناشرینی تایە تۆ بۆت هەیە ڕەخنەی لێ بگری، بەس بۆت نییە ڕەخنە لەوە بگری بڵێی کۆنیمبۆڵ بۆ هەموو ساڵێ پاڵەوانتی ڕێگەخا. یا ئەو کاتە تەبعەن ئێمەی پێشکەشکارەکان لەمڕۆوە زۆر گوناحین. من ساڵی 2016 لە بەرنامەی کە تایبەت لە کوپا ئەمریکا و یۆرۆی 2016 کە بەرنامەیەکی تێکەڵمان بۆ کرد، یانی وا نزیک بە 9 ساڵ پێش ئێستاکە، ئێمەش تەمەنێکمان بەڕێ کردووە. بەر یعنی هاندەری و ئەوروپا. هاندەری دژی میسی و ئەرژەنتین ئەهاتن پەلیان ئەگرتی بە زۆر ئەیانویست ڕاوکێشن بۆچی بێی بڵێی کۆپا ئەمریکا وایە و وایە و وایە و بۆ ئەمە 2015 کراوە بۆ 16 ئەکرێتەوە ئەمە کەی مەنتقیە بەشکور بۆ خوا ئەو کاتەش ئێمە تێ نەکەوتین ئەو کاتەش ئێمە زۆر بە ژیرانە باسمان لەوە کرد ئەمە یادی سەد ساڵەی کوپا ئەمریکایە و کۆنیبۆڵ هەقی خۆیەتی هەچ کات بیەوێ پاڵاوانتی کوپا ئەمریکا ڕێک بخا پاڵاوانتێکی کیشوەریە سەر بە خۆیانە و سیستمەکەیان بەو جۆرەیە سێ هەڵبژاردە داوەتەکەن تۆ بۆت نییە ڕەخنە لەمە بگری بە بۆ یەم داوەت کردنەوەی کە سێ هەڵبژاردەی کیشوەرێکی تر یا دوو هەڵبژاردەی کیشوەرێکی تریە تۆ ڕەخنەی لێ بگری سوکایەتی بە پاڵاوانتیەکە بکەی ئێمە 2016 لەگەڵ ئەم بەرەیە لە شەڕا بووین بۆچی لە پێناوی خزمەتیان بکەین و بڵین کاکە تۆپی پێ غەڵەتە بەم جۆرە بیری لێ بکەیت و ئەم مەفهومە ئێستا لەگەڵ ئەو بەرەی کە 2016 لەگەڵ یانە بووین لە شەڕیانە بووین سە بووین بە بەرەی ئەم لا لەگەڵ ئەم بەرەی ترا لە شەڕێن بەڵام بەخوا من نە لەو کاتەیا لەگەڵ ئەم بەرەیا لە شەڕا بووم نە ئەم کاتەش لەگەڵ ئەم بەرەیا بە شەڕا بووم بەڵام لە شەڕام بۆی کە ئەتەوێ گەوجاندن بکەی نایەڵم بیکەی لە شەڕام بۆی کە ئەتەوێ بەلاڕێدابردن بکەی نایەڵم بیکەی لەو کاتە چۆن ئەحەقیەتی کوپا ئەمریکا و ئاسایی بوونی پاڵەوانیەکان و و ئەحەقیەتی یادی سەد ساڵەکەی مویم دووپات ئێستەش پێ دەڵێمەوانێ تۆ نەزانی دەکەی دەتەوێ بەلاڕێبردن بکەی حەقدێکت هەیە ئازارێکت چەشتووە شتێک لە دڵتا هەیە بۆیە تەوێ لە نەیشن لیگ کەم بکەیتەوە بەڵێ نەیشن لیگ پاڵاوانتێکی فەرمیە بەڵێ پرتوگال لەسەر حسابی ئیسپانیا بردیەوە بەڵێ نەیشن لیگ پاڵاوانتێکی کاریگەر بوو بۆ لامین یامال بۆ ڕکابەری باڵۆندۆر نیگەرانەکانی لامین یامال ببینە و تەنانەت ماڵاوایی کردنەکەی لە ناو یاریگادا ببینە و تێدەگەی لەوەی کە ئەم پاڵنتە گرنگی چیە کاردانەوەکان بینە ستۆدیۆی کەناڵ یعنی هەر شتێک تێ من من بەجدی پێم عیبە باسی کۆمەڵە شت کەم لەوەی کە بۆ تۆ ڕوون کەمەوە کە ئەمە پاڵنتێکی فەرمیە تۆ کە قەرادێت داوە بڕۆ لەوێ بە خۆ دانیش ئێستش بەرەیەک هەیە لە 2016 قەراریاوە هەر ماوەتەوە لەو بەرەیە ئەمە تۆپی پێ ئەمە سروشتەکەیەتی بە عەنتەریاتی تۆ بەڕێوە ناچێت تۆ ملکەچی قوبوڵی کەی و ملکەچی دانی پێدابنی بۆ تۆ دانی پیانانی پێڵی نافەرمیە ئەوە ڕایەنەری هەڵبژاردەکە و دانی پیانی ئەوە ڕانەری هەڵبژاردەکە و پیرۆزبایی تایبەتی لەسەرەکە تۆ دانی پیانانەی ئەوە ڕایەنەری بەڕازیل دانی پیانی لەبەرو ئینسان ئەبێ بزانێت چی ئەڵێ بەشکە نەکەوێتە هەڵەی چیەوانێ یانی وریابە لەوەی کە ئەتەوێ بیگەیەنی. خۆ من ئەزانم ئێستا دیسانەوە دانیشن ئەڵێ کاکە وەما تۆ پا کاکە وەڵا من بە کەلیمەی ناوی ڕۆناڵدۆم بۆ نەیەناوی و ناویشی ناهێنم بۆ مەبەستێکم نییە من باسی پاڵەوانتێکەت بۆکەم ئەگنا قەزەین بێ سروشتی ڕۆناڵدۆ هی ئەوە نییە بە هەزاری وەکو من و تۆ لەکەدار بکرێ ئێستەش ڕۆناڵدۆ حەک پیرێژنێک تازە لە یوتوبا لە تیکتۆکا ڤیدیۆکەی بڵاو بۆتەوانێ مقابلەیەکەکەن تەمەنی 85 90 ساڵە باسێکاڵە کریستیان ڕۆناڵدۆ ناسی ئەڵێ من ڕۆناڵدۆ عشقەکەی منە تەنانەت سوو سووەکەشی بووە کاکاک تو دانیشتوی گاڵتە بەماکەی 60% گۆی زەوی هاندەری ڕۆناڵدۆیە کاکە بڕۆ سێیەم یاریزانی تێنسی سەر زەوی کە سووەکە بڕۆ سێ یاریزانی بالەکە سووەکە بڕۆ سێ یاریزانی هۆکی کە سووەکە بۆیە خۆ ئەمە نییە من ڕەخنەی لێ بگرم ناشرین بە یا من وەسفی بکەم بێ بە تەیارە trend ی عالەمین میسی ڕۆناڵدۆ بە من و تۆ ناشرین نابن بە من و تۆ بەراوردیان ناکرێ تا ئێوارە تۆ وەرە هاندەری ڕۆناڵدۆ بە بڵێ ڕۆناڵدۆ فیفا دژی وەستاوەتەوە بە بە دژی فیفاوە ئەم نازناوانەی بەدەست هێناوە گەورەترین یاریزانی تۆپی پێ بۆ خۆتە تا بەیانی تۆ بڵێ میسی وا و میسی وا بۆ خۆتە ئیلا ئەم بەرەیە هەروا دابەش بووە هەرواشە چێ بەڕێوە هەر لە ناو فیفا و لە ناو یوفا و لە ناو کەسایەتیە وەرزشیەکانیش بەم جۆرە دابەش بووە لەبەرەوە تکاتان لێ یەکەم ئێمە با نەچینە ناو شەڕێکەوە کە یەمەنیە و نەشچینە ناو شتێکی ناشرینەوە کە ئیسفادەمان پێناگەینی ئێمە هەر هەمیشە لە ناو شتێکا بخولینەوەێ کە ئیسفادە بە هەمووان بگەێنێ. ئەمە پەیامەکانی من بوو لە ڕۆژی یەکشەمەوە تقریبان تا بە تەواوەتی قسە لەسەر یاریەکانی ئامادەکاری تیپەکان و مێرکاتۆکان و جامی جیهانی یانەکان ئەکەین چونکە وەک دەزان مێرکاتۆ کۆتایی هات بۆی کە تیپەکان بەشداری باریزانەکان کە لە جامی جیهانی یانەکان ئەم چوار پێنج خولەکەی کەماوە کوپێم وتی من حەز دەکەم هەمیشە وەرزش پەیامی ئاشتی بێ لە نێوانمان مناقەشاتەکەین ڕەخنەی پێچوانەیە گۆڕینەوە وەکو سەرەتای بەرنمەکەش پێم وتن قوبوڵی کە یەکەم جار لەوەی کە من هەڵم و گوێ لە قسەکان بگرە. و دواتر بە مروری زەمەن لێکی بەرەو بارودۆخەکە لێک بەرەوانێ، من پێ دەڵێم بۆشت دەردەکەوێ لەوەی کە خۆت هەڵەی، ئەو کاتەش مەیە داوای لێبوردن کە، بەڵام واز لەم ڕق ئەستوریە بێنە. واز لەم ڕق ئەستوریە بێنە، وەرە با وەرشێکی جوان، وەرە با مناقەشەیەکی جوان بکەین پێکەوانێ. لەبەرئەوەی یانی بەجدی من پێ دەڵێم ئێستا جیلێک دروست بووە ئەو مەترسیەی کە بۆتان باسەکەم لەسەر تۆڕ پێ پەیوەندی بەوە هەیە جیلێک دروست بووە لەوەی کە ڕەخنەیەک دەگرێ بەبێ ئەوەی لێی بزانێ وەکو توتی بەس قسەیەکاتەوە توتی کۆمەڵێک کەسی لای خۆی دانا یا کۆمەڵێ page ی لایە کۆمەڵێ account ی fake ی لایە کاکە تۆ باوەڕ بەم page ە مەکە مەدریدیستا و میلانیستا و چێڵسیستا و بەرشەلۆنەی کەتەلان و نا کاکە ئەمانە هەمووی مەزاجین ئەمە هەمووی کۆمەڵێک کەس دایانێ وەکو ئەم page ە سێبەرانەی خۆمان وان خۆ خۆتان زان page کە کاتی هەڵبژاردن چی دروستە بێ مەلەفی ئەمێنرێ مەلەفی ئەوێنێ کاکە بەخوای گەورە وەرزشەکەش عەینەن شتە بۆیە باوەڕ بەمانە مەکەن هەوڵبەن خۆت بی ئێستا وەرگرتنی سەرچاوەی زانیارەکان زۆر زۆر ئاسانە ئەتوانی خۆت بی هەوڵ بە خۆت بی هەوڵ مەبە توتی بیت و بیڵیتەوە هەچ کەس شتێکی وت بیڵیتەوە نەچی بە دوای بزانی غەڵەتە ڕاستە یەکسەر بیڵیتەوە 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 زۆر موشکیلەیە ئەم شتە خۆت بە گەورە ببینە جیاوازی من و تۆ نییە دەجار من ئەمەم پێوتون لە بەرنامەکانە وتومە جیاوازیەک لە نێوان من و تۆیان نییە تەنها جیاوازیەکە وەی من لە شاشەیەکەوە دەرەکەوم تۆ لە ماڵەوە سەیرەکەی جیاوازیەکە لەوەیە ئەوەیە کە من خۆمم تۆ هەوڵ نادەی خۆبی تۆ لاسای دەکەیتەوە دۆ کەسێک چەند دانەیەکە کردووە بە دەمڕاستی خۆشتیان لێوەرگری چەند page ێکە دانا بە دەمڕاستی خۆشتیان لێوەرەگری ئەو مەزاجیە و بە لاڕێتابە و بە هەڵە بەکارتێنێ و بۆ مەزاجی خۆی بەکارتێنێ بە دڵی خۆی بەکارتێنێ تۆ چی دوای قسەیەوەکەی نابێت لەبەری سروشتە ڕاستەکە من وەکو پێم وتی ئەوە من دو سێ ساڵە لە Nation League ا لەگەڵ زۆربەی زۆران لە هەڕەشەی لە شەڕێکی گەورەیە و لە کۆتایشە یەعنی ئەوەتا خۆتان ڤیدۆ و ئاهەنگەکانە بینن و خۆتان پاڵەوانێتیەکەی بینن و خۆتان پیرۆزبایی سکالۆنیە بینن ئیتر پێویست ناکات من چیتان پێ بڵێم ئەمە جگە لەوەی من زۆر دەمێکە پێ وتم وتومە بچنە یوفاوە لە سایتی یوفایان جامی Nation League بە تەواوەتی باوەڕپێکراو و دان پێدانراوەتیایە بۆیە تکایە نە لەوەی 2016 بێڵمان بانێڵنەوە لە ملاوە لەگەڵەوەی من نە لەو کاتە بە قسم کرد و ئێستەش بە قسەتانەکەم هەر ئەو کاتە ڕای خۆم بوو ئێستەش ڕای خۆمە بۆ شکور بۆ خۆش لە هەردوو جارەکە هەر ڕاکەی خۆم براوە بووە. سڵاو لە ئێوە هاوڕێیانی ئەزیز گە پرسیارێکی تایبەتی تیابێ کاک ئەرسەلان گیان ئەڵێ لە جیاتی من و خەڵکی بۆمان ڕوون بکەرەوە بۆچی بەرشەلۆنە لە مۆندیالی یانەکان بەشدار نییە برای ئەزیزم بەرشەلۆنە لە پێنج ساڵی ڕابردووە دوو جار لە Champions League ئەنجامت نەبووە تۆ دابەزیوی بۆ یۆروپا لیگ ئێمە کە پێمانەوتی لە دۆخێکی خراپایت و ئەمانە عەیبەیە ئێوە بە گاڵتەتان ئەزانی یانی مەبەستم ئێوە ئەوەیە کە ئەو قسانەی ڕووی دەمم لە جەنابت نییە لەو کەسانی کام ڕەخنەیان ئەگرت بەرشەلۆنە لە کۆی گشتیەکان ڕاستە دەوری بردووە بەڵام هیچ دەستکەوتێکی ئەوروپی بەدەست نێناوە و لە کۆی بەشداریکردنەکانی لە Champions League هەمیشە بەردەوامی نەبووە لە بەرامبەر ئێمە کێمان هەیە لە هەر وڵاتێک قەراری داوە دوو تیپ بەشداری بکە بە کۆی گشتی خاڵەکان و بە کۆی گشتی ئەنجامەکانیان لە Champions League ئەتلەتیکۆ مەدرید لە بەرشەلۆنە شایستەتر بووە کە بەشداری لە جامی جیهانی یانەکانەکا بە پێی ئەنجامەکانی پێنج ساڵی ڕابردوو فە لەبەر ئەمە بەرشۆنە بەشدار نیە لە جامی جیهانی یانەکانا چونکە بەرشەلۆنە بە جدی وەکو پێویست نەبووە ئەمە جگە لەوەی هیچ یاریی کۆتایی نەکردووە لە ماوەی ئەو پێنج ساڵەیە جگە لەوەی هیچ نازناوێکی ئەوروپی نەبردۆتەوانێ تەنانەت لە هەر پێنج ساڵەکەشا نەیتوانیوە تا بەردەوام بێ لە قۆناغی شانزەی Champions League ا بەڵکو دابەزیوە بۆ یۆرۆپالیگ لە دوو جاریە. بۆیە لەبەر ئەمە حەقیەتیانە بەرشەلۆنە بەشدار نیە لە جامی جیهانی یانەکان. کاک موحسین دەست خۆشی بۆ تۆش. ئەروەڵا کاک فەرمان هەموو هەڵبژاردەکان بەهێزن شتی تایبەت بوون. کاگاوکار ئەڵێ یاریە نایابەکەی کۆتای ڕۆلانگارۆس کە ئەلکاراز و سینەر بەڵێ یاری کۆتای ڕۆلانگارۆسیش لە نێوان ئەلکاراز و سینەر یەکێ بوو لە یاریە تایبەتمەندەکان ئەلکاراز لە ڕۆلانگارۆس جارێک تر پارێزگاری لە نازناوەکەی کرد و توانی لە یانیک سینەر بەرێتەوە بە سێ کۆمەڵە بەرامبەر بە دوو کۆمەڵە کە یاریەک بوو زیاتر لە پێنج کاژمێری پێچوو و یاریی سیناریۆی دیناماتیکی و پڕ ڕکابەری و بەهێز بوو. کاک هیوا بۆمان یەکلایکەوە باڵۆندۆر نازناوی ئەستۆ عاتفێ بە شایستەی کەس نازانێ باڵۆندۆر چۆن دابەشەکرێ لە مانگ لە نزیکی خەڵاتەکە و کاتێزانین چۆن دابەشەکرێ. عێراق چاوەڕێی لێ یەکرێ ئەروەڵای بۆ چاوەڕێ ناکرێ عێراق کاک حەسەن چاوەڕێ کرێ بگاتە مۆندیال کاکە ڕابەر دەستی تۆش خۆش بێ ڕۆژی یەکشەمە تایبەت بە جامی جیهانی یانەکان پێکەوە. پێک دەگەینەوانێ کو پێم وتن هیوادارم بەردەوامی بە لێک تێگەیشتنە لە یەک. واتە.